لەو کاتەی کە بەشێکی زۆری حزبە سیاسییەکان خۆیان ئامادە دەکەن بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق، دەست لەکارکێشانەوەی ئەندامانی دادگای فیدرالی بۆتە بەربەستێکی نوێ. کۆمسیۆنی عێراقی باس لە مەترسی ئەم پێشهاتەیە دەکات، بەڵام لە هەمان کات جەخت لە بەردەوامی ڕێکارەکانی خۆئامادەکردن دەکاتەوە بۆ هەڵبژاردن کە گەیشتۆتە قۆناغێکی پێشکەوتوو. هەر وەکو دەزانن دادگای فیدرالی تاکە دامەزراوەیە دەسەڵاتی پەسەندکردنی ئەنجامەکانی هەڵبژاردنی هەیە و و لەم حاڵەتەشدا ئەم دەست لەکارکێشانەوانە کاریگەریان دەبێت لەسەر هەڵبژاردن ئەگەر هاتوو پەشیمان نەبوونەوە و بەهەرحاڵ کۆمیسیۆن ئامادەیە هەڵبژاردنەکە لە کاتی خۆیدا ئەنجام بدات. لە هەرێمی کوردستانیش ترسێک لە ئارادایە ئەگەر دادگاکە هەڵبوەشێتەوە لەبەر دواخستنی هەڵبژاردن لەلایەک و چارەسەرنەکردنی پرسی مووچەی مووچەخۆران لەلایەکی تر. تاوەکو ئێستا هیچ هەڵوێستێک لە حیزبە کوردستانییەکان دەرنەچووە، سەرەڕای کوردبوونی دوو لەو دادوەرانەی کە دەستیان لە کارکێشاوەتەوە. چاودێرێکی سیاسیش پێی وایە کە چارەسەرکردنی کێشەکە کاتێکی زۆری دەوێ. بێگومان ئەمە ڕەتدانەوەی زۆر خراپ بێ لەسەر هەموو کاری دەزگاکانی ناو حکوومەتی عێراق و هەروەها ڕەتدانەوەشی هەبێ لەسەر ئەوەی هەرێمی کوردستان زۆربەی بڕیارەکانی تر ئەبێ باڵوەسراوی بمێنێتەوە. هەوڵدان بۆ گەڕانەوەی ئەمانە تۆزێ ئەستەمە، تۆزێ زەحمەتە، چونکە مەسەلەکە پەیوەندی تەنها زیاتر پەیوەندی بە خۆر عەبدوڵڵاوەیە، ئەو کێشانەی کە لەسەر مینای خۆر عەبدوڵڵاوە دەستی پێکرد، یعنی پەیوەندیشی بە لێبوردنی گشتی هەبوو. کە کاتی خۆی لێبوردنی گشتیان دەرکرد، بەڵام ئەنجومەنی دادوەری ڕازی نەبوو. کێشەیەک هەیە لە نێوان دادگای ئیتیحادی و ئەنجومەنی دادوەری. پێنجشەممەی ڕابردوو نۆ ئەندامی دادگای فیدراڵی عێراق دەستیان لە کارکێشایەوە، کە شەشیان سەرەکین و سیانیان یەدەگن. ئەوەش لە دوای فشاری حکومەتی بەغدا دێت لەسەر دادگاکە لەبارەی بەندەری خۆر عەبدوڵڵا کە دەکەوێتە نێوان عێراق و کوەیت بەپێی وتەی چەند ئەندام پەرلەمانێکی عێراقی. و کێشەکەش لەوەدایە کە سەرۆک کۆمار و سەرۆک وەزیران تانەیان لە بڕیاری دادگای فیدرالی داوە بۆ پەشیمانبوونەوە لە بڕیارێک کە ڕێککەوتنێکی نێوان هەردوو وڵاتەکە بە نادەستوری دادەنێت لەو کاتەی هەردوو سەرۆکەکە جێبەجێکردنی ڕێککەوتنەکەیان پێ دەستوری و یاساییە. عەلی زەیتۆ، ڤار، هەولێر.